دەرگای بکەنەوە. چێ چێ ئەوە چە کاکە؟ نازۆ کوراتە ژوورە بینێ. کوڕ چێ چێ وەرە وەرە مەڕۆوە هەکوو دەچە ژۆرێ ئەتوو. کاکە وەرە ئەتوو چێوە دەچی کووە هەجومی ماری عالەمێ دەکەی؟ لە چ دەگەڕێ ئەتوو بەس بزانم لە چ دەگەڕێ ئەتوو کاکە. تازە کوڕێکم بینی بە چاوی خۆم ئێ؟ هاتە ئێرەوە. چێ چێ؟ ئەو کوڕە. کوڕ چێ کاکە؟ کوڕێکی قەڵەوە ناوی ڕێگرە. ئێ من دیتم دیتم ئەوها تێپەڕی وەها ڕۆیشت. خۆت بڕۆ بە دیتمەوە. باش. بۆ چی لێرە؟ چێ دەرەوە. ئەتوو خوشک و داکت نییە؟ بیکە با بێ. ئەوە کچمە کچم. وەرە کچم وەرە ئەوەی بەدە خۆ. ها پێ نارێم کچمە. وەرە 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 دەی وەرە. ڕۆی. ڕۆی ڕۆیشت ڕۆیشت. نا نا کۆم هەستە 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 وام. دەست خۆش بێ. هەستە گوناحم دەگاتە خوا. هەتا مایمە قەرزباری تومە. ژیانی منت ڕزگار کردایە تا دەست خۆش بێ. بەس ئەتوو ڕا ڕا ڕاستە مەڕۆ. بەس بزانم مشکلەی تو چییە. وەرە ژۆرێ باسی لەم جێگاوە. ئەخر ئەخر نامێ دوو شتە شەتان کەم. نا نا وەرە وەرە باسی وەرە باسی. بڕۆ کچم بڕۆ توش دەچ بڕۆ ژۆرێ بڕۆ ژۆرێ کچم بڕۆ ژۆرێ. بازم با من نێ من گوشت و کێشەی نەکەم. نا کاکە نا وەرە دوای دەتکوژم بە قوربان وەرە ژۆرێ وەرە بەس بزانم کێشەی تو چییە مشکلەت چییە وەرە. کچم ئەتوو بڕۆ خۆت بگۆڕە. وەرە کۆم وەرە وەرە دانیشە وەرە وەرە دانیشە لێرە دانیشە بەس با بزانم بۆم بگێڕەوە بزانم کێشەی تو چییە. پورێ گیان لە کوێوە دەست پێ بکەم؟ ژیانی من هەر لە منداڵیەوە لە ناو کێشە بوو. لە عیلەیەکی دواکەوتوو، نەخوێندەوار، بێدین، فاشیل لەو عیلەیە گەورە بووم. ئەی هاوار هەش. فێرە هەموو شتەکی خراپیان کردم بەس فێرە شتی باشیان نەکردم. لا حول ولا قوة. دزی، چاوبڕینە ماڵی عالەمێ، ئیشی خراپ، قەرتکردن، فێرە هەموو شتەکیان کردم. لە کۆتاییدا فێرە قومار بووم. ئەی هاوار هەیش قومار؟ لە چێ فێرە قومار بووی؟ لە باپیرم. باپیرم کەونە قومارچی بوو. لا حول ولا قوة الا باللە. ئەدی ئەو کوڕە چێ بوو ها بە دووت کەتبوو؟ ئەو قومارچیە. پارەی قەردارم. پارەی قەرداری؟ ئەدی داکت، بابت، ئەوانە لە چێنە؟ بابم لە سجنەیە و دایکشم داوای تەڵاقی لێ کردیە. پورێ جان ئەمن زۆر مەمنونی تومە تو ژیانی منت پاراست با من بڕۆم. نا نا کوڕم دانشە دانشە با بزانم ئەتوو چەند قەرداری ئەو کوڕەی. دوو دەفتەر. دوو دەفتەر؟ باشە کوڕم ئەگەر ئەمن ئەو دوو دەفتەرەی بدەمەوە تو بدەیەوە ئەو کوڕەی و ئەو قەرزانەت پێ بدەیەوە کوڕەکی باش دەبی و تاعەت و نوێژ دەکەی و دەگەڕێیەوە ئەمنش لە ڕای خوای ئەو شتەی دەکەم ئەوجا وەعدم بدەیە کە کوڕەکی باش دەبی و بە قسەم دەکەی. پورێ جان ئەوە بەڕاستیتە یان سوعبەتم لەگەڵ دەکەی؟ ئا ئا بەڕاستیمە ئەمە عەردەکی زۆرمان هەیە دەخڵ و دانەکی زۆرمان هەیە پارەکی زۆرم بەدەست دەکەویتن ئەمن ساڵانە زەکاتەکی زۆر دەدەم ئەوجا با ئەوەی توش بەبەر ئەو زەکات و خێر و خێراتەی بکەویت. پورێ جان دەست ماچ دەکەم ئەتوو هەم ژیانم مت پاراست ئێستاش دەتەوێ قەردەکانم لۆ بدەیەوە؟ لۆت دەدەمەوە بەس وەچی گۆتم وەعدم بدەیێ کە پیاوەکی باش بی تاعەت و نوێژ بکەی خوای بناسی. وەعد بی لەسەر دەست تو دەگەڕێمەوە واز لە هەموو شتێکی خراپ دێنم و دەست بە نوێژی خۆم دەکەم. زۆر باشە کوڕی خۆم. زۆر سوپاس. بینە کچ خۆم بینە و چاوی بینە. زۆر سوپاس دەستتان خۆش بی بەجدی ئەنگۆشانی منتان پاراست. کچم هەستە ئەتوو بڕۆ دێویشەکان تەواو کە بڕۆ. لەسەر ئیزنت.